لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا. فەرمی شاخەکان وەختە لەت ئەبن، ئاسمانەکان وەختە کەرتە بن کە تۆ ئیدعای ئەوە بکەی کەوا بڵێ خوا کوڕی هەیە. خوای پەروەردگار فەرمی ئەم قسە ئەوەندە گەورەیە. لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة. لقد سوێنە واتە سوێن بێ ئەوانە کوفریان کرد کە وتیان خوا ثالث ثلاثەیە سیانی سێیەمی سیانەکەیە یعنی ڕوحی قودس و مەریەم و عیسا. ئەمما باسەکە ئەوەیە کە تۆ پیرۆزبایی لێ بکەی بە شتێک کە تایبەتمەندی دینەکەیەتی کە حەرامە کابرا پێی وایە عیسا کوڕی خوایە چۆن پێڵم پیرۆز بێ بە لە دایکبوونی کوڕەکەی خوا چۆن شتی وابێ بۆیە جائیز نییە بە هیچ شێوەیە نە بەشداری بکرێ لە ئاهەنگی سەری ساڵە نە پیرۆزبایی بکرێ بە بۆنەی ئاهەنگی سەری ساڵەوە و ئەبێ مسلمان پابند بێ بە دینی خۆیەوە سربەرز بێ بە دینی خۆیەوە اعتیزازکە بە دینی خۆیەوە نابێ کاتێ ئەڵێ موسوڵمانم هەست بە لاوازی و سەرکزی و سەرشۆڕی بکا ئەبێ هەست بە ئیعتیزاز بکا لە قورئانیشا فەرمی والذین لا یشهدون الزور ئەوانەی کە ئامادەی زور نابن لە مجاهید و کۆمەڵێک لە سەلەف هاتووە فەرمی بریتیە لە بەشداریکردن لە جەژنەکانی کافرەکان جەژنێک جەژنی دینیان بێ حەڵاڵ نییە بۆت بەشداری تیا بکەی جەژنێک جەژنی دینیان بێ حەڵاڵ نییە بۆت بەشداری بەشداری بکەی لەگەڵیان.